ئێوارەتان باش ئازیزان و خۆشەویستان دڵخۆشین لە بەرنامەیەکی تر بەرنامەی ڕۆژین تەوان لە خزمەتی ئێوەی خۆشەویستا بەردەوامە بین لەگەڵ شیرن ئەمڕۆژ کۆمەڵێک پرس و بابەتی گرنگتان بۆ باسەکەین ئێوارەت باش شیرن ئێوارەی تۆش چۆنی باش ڕێبین زۆر پێم وایە سپاس ئەمە ئاخر بەرنامەمانەوە نییە بۆی مانگی ڕەمەزانەوە بۆی مانگی ڕەمەزانەوە کۆتا دیدارمانە بە لەگەڵ ئۆ. بینەرانمان بەداخەوە بەڕاستی بەڵام دوای ڕەمەزان دێینەوە خزمەتتان بە کۆمەڵێک update ی و شتی تایبەتترەوە بەڕاستی بۆ ئەم ئێوارەیە لە کۆتا بەرنامەمان بەرنامەیەکی زۆر تایبەت و بەپێزمان بۆتان ئامادە کردووە بەڕاستی بە تەوەن بەر لە سێ ساڵ ڕۆژێک هەر لەسەر ئەم کەناڵەوە باسی شتێکی ترمان کرد باسی ChatGPT مان کرد باسی ئەومان کرد کە ChatGPT چییە و چی نییە و چۆن بەکاردێت ئیتر ئەمڕۆ دووبارە باسی AI ئەکەین ChatGPT وەک بەشێک لە AI باشە ئیتر باسی ئەوەکەین کە بزانین ئەم AI ە چییە و بۆچی بەکاردێت و ئایا بەڕاستی پێویستە ئەم AI ە لە هەموو شتێکا بەکاری بێنین بۆ هەر شتێک ئێمە بگەڕێین دەست بە مۆبایلەکانمان بدەین و پرسیاری لێ بکەین و ئەو وەڵامان بداتەوە گەشتۆتە ئەو بابەتەی بەڕاستی کە خەڵکانێکی زۆر ئێستا بۆ نە قوڕگی دێشێ ئەچێ فەحسێکەکە شتەکان ئەداتە ChatGPT و وەڵامێک ئەداتەوە و لەسەرەوە اعتماد دەکە یانی هەندێک هەیە لەسەرەوە ئەچن دەرمانش وەرەگرن باشە ئیتر زۆر زۆر بابەتی تر لەسەر ئەوەی کە ئایا بەڕاستی زۆر جا باسی ئەوە کرێ کە بەڕاستی لە داهاتووە بۆی زیرەکی دەستکردەوە زۆرێک لەو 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 پیشانەی کە ئێستا هەر لە ناوەچن ئیتر زۆر بابەتی تر زۆرێک باسی ئەوەکەن کە بەڕاستی زیرەکی دەستکرد لە مرۆڤ زیرەکترە یاخود نا ئیتر کۆمەڵێک پرس و بابەتی تر هەیە ئەمڕۆ تاوتوێکەین و باسێکەین. شیرین تۆ لەگەڵ زیرەکی دەستکردا بەینت چۆنە؟ بەکاری دێنی زۆر؟ باوەڕەکەی من نزیکی سێ هەفتەیەکە بەکاری دێنم. سێ هەفتە؟ چونکە هەر باوەڕم بەوە نەبوو کە شتێک بتوانێ زیاتر لە مرۆڤ بیرکاتەوە و خێراتر لە مرۆڤ وەڵام ئێ باتەوە. باشە لە ماوەی ئەو سێ هەفتەیە کە بەکاری دێنی ئێستا بۆچوونت دەربارەی شتەکە گۆڕاوە؟ زۆریش نا، دروستە گفتوگۆی لەگەڵ ئەکەم بەڵام زۆر پشت بە گفتوگۆکەی نابەستم دواجار ئەگەڕێمەوە بۆ خۆم ئایا ئەو وەڵامی ئەو یاخود ئەو پێشنیارەی ئەوم بەدڵە ئینجا بڕیارەیم یا واتا زانی چۆنە من لەگەڵ ئەوەدام بەکاری بێنین ڕێبین بەڵام نەبێت بە ئامۆژگەرەکەری سەرەتام سەرەکیمان تاوان ئەوە زۆر نەبێ مهمە. بەو کەسەی کە ڕێگەمان پێ پیشانەیات. ئەوە زۆرێک بیستومە ئەوانەی کە ها چۆن ڵێ ئیملاقن لەبوە لەو بابەتەیا بەڕاستی باسی ئەوەکەن کە باشترە ئەوەی وەک تۆ وتت ئاوا بەکاری بێنی. دواجار بگەڕێینەوە بۆ خۆمان خۆی ئێمە وتمان کە ئەنتەرنێت هات هەموومان لە گوندێکی بچوکاین بەڵام گوندەکە نابێت ئاغا و کوێخای هەبێت باشە ئەبێ خۆت ئاغا و کوێخاکە بی ئەو مۆبایلەش بە هەمان شێوە کۆمەڵێ شتمان هەیە لەگەڵ ChatGPT یا دەیگۆڕینەوە یاخود لەگەڵ زیرەکی دەستکردا مامەڵەی لەگەڵدا دەکەین دواجار دەبێت بگەڕێتەوە بۆ پێشخانی خۆم یاخود پێشواژووی داتای خۆمی لەسەر بێت ئینجا بیخەمە بەرهەمێنان و پلانگێڕیەوە. زۆر باشە. کۆمەڵە پرسیاری تر هەیە بەڕاستی ڕەنگە پرسیار بێت لای من و تۆ زۆرینە. بۆم ئێوارەیە سەربازێک ئەمڕۆ لە مەیدان پسپۆڕانە دکتۆریانە لە ڕووی زانستیەوە زۆر زۆر بە داتا و وردبینیەوە وەڵاممان دەداتەوە ئەویش بە خۆشحاڵیەوە دکتۆر سەرباز بورهان کە پسپۆڕە لە بواری زیرەکی دەستکردە لەگەڵماندایە ئەم ئێوارەیە. دکتۆر بەیان بەخێر ئێوارە بێی. باش. زۆر سوپاس ئێوارەی ئێوەش باشتر ئێوارەی بینەران و بیسەرانی کەرکوک تیڤی باش و ئیشەڵا ئەمڕۆ بتوانین بەرنامەیەکی بە پێز پێشکەش کەین و زانیاری بەسوود بخەینە ڕوو. هەر بژیت دکتۆر زۆر سوپاس بۆ ئامادەبوونت. دکتۆر پێم بڵێ با سەرەتا لەوە دەست پێ بکەین بەڕاستی زۆرێک باسی زیرەکی دەستکرد دەکەن باسی AI ئەکەن باسی ChatGPT ئەکرێ ئیتر باسی زۆر شت دەکرێ ئەمەوێت تۆزێک پێمان بڵێ زیرەکی دەستکرد چییە AI چییە ئەمانە هەمویان یەک تەوەرن یەک بابەتن یاخود جیاجیان شتەکان. زیرەکی دەستکرد خۆی AI ە یانی AI بە کوردیەکەی پێڵێن زیرەکی دەستکرد Artificial Intelligence خۆی لە ڕاستیە بریتە لە کۆمەڵێک داتای زۆر کە ئەدرێت بە ئامێرێک و لەسەر بنەمای ئەو داتانە وەڵام ئەداتەوە ئەمە پێڵێن زیرەکی دەستکرد لە ئێستاە باش بەدەر لە زیرەکی دەستکرد ئێمە ChatGPT مان هەیە ئەوان ئەوانەش بەشێکن لە AI؟ ChatGPT و chatbot ەکان بە عام بێجگە کە ئێستا لەم ماوەی ئەم چەند ساڵەیا بە تایبەتی بەرەوپێشچوونی زۆریان بە خۆیانەوە بینیوە کە و ئەمەش بە هۆکاری ئەوەی کە پارەی بڕە پارێکی زۆر زۆر تیا سەرفەکرێت لە بۆ ئەو chatbot انە کە ئەمە وای کردووە گرنگێکی هەم ڕامیاری هەم گرنگێکی بۆ وڵاتە زلهێزەکانیش بە تایبەتی لە بواری کۆکردنەوەی داتا و زانیاری بەکاری بێنن کە لە ئێستا ChatGPT ئەتوانم بڵێم یەکێکە لە بەرنامە هەرە بەهێزەکان کە بتوانێت زانیاری ورد و باش بە ئەو کەسە بدات کە بەکاری ئەهێنێت بۆ لایەنی باشە. زۆر باشە بەدەر لەوە شیرین بەر ChatGPT شتی تریش هەیە وابزانم ها لە. هی سینی هەیە. بەڵێ DeepSeek ی سینی کە ئەویش ماوەی ڕابردوو بۆ جێگای جەدەل و مشتومڕ لە نێو social media و نێو ئەوانەی کە chatbot ەکان بەکارێنن بەڵام بەڕای من تا ئێستا نەگەشتەوە ئاستی کە ئەو پێشبڕکێ بەهێزە هەیە لە نێوان ChatGPT و Gemini و چەند bot ێکی تر کە زۆر بەهێزن لە وەڵامدانەوە. باشە دکتۆر بەڕاستی پرسیارێک هەیە من لە مێشکما ئەیهێنم و ئەیبەم ناگەم بە وەڵام شتێک کە مرۆڤ خۆی دروستی کردووە باشە داتای تێ خەزن کردووە کۆمەڵە پاکێجاتی تێ کردووە ئەکرێ بڵێین لە مرۆڤ زیرەکترە بەڕاستی؟ ئەکرێت بڵێن لە مرۆڤ زیرەکترە؟ بەڵێ ئەکرێت بڵێن لە مرۆڤ زیرەکترە لە ئێستایا بەڵام لە ئێستا یانی دوو وەڵام هەیە بۆ ئەمە لە مرۆڤ زیرەکترە تا ڕادەیەک بەڵام لە مرۆڤ زۆر زۆر خێراترە بۆ دۆزینەوەی وەڵامەکان بۆ شیکردنەوەی بابەتەکان کە ئەتوانێت ملیۆنان ڕستە، سەتر، بنووسێت لە ماوەی چەند دەقە و سانیەیەکا یان شی بکاتەوە بۆت کە ئەمە بۆ مرۆڤ زۆر قورسە. لەم بابەتەیا بەڵێ لە مرۆڤ زیرەکترە. بەڵام لە زۆر بابەت ناگات بە زیرەکی مرۆڤ. زۆر باش. دکتۆر باسی ئەوە کرێ کە بەهۆی زیرەکی دەستکردەوە لە داهاتووە بەشێک لەو پیشانەی کە ئێستا هەیە پیشەی پەرستارییە، پیشەی پزیشکانی نەشتەرگەرییە، بەشێک لەوانەیە لەناوەچن و زۆر تریش پیشەی تریش باسەکەن بەڕاستی. ئایا ئەمە بەڕاستی ئەو شتە واردە یاخود جێبەجێ کرێ یاخود ئەبێ بەو شێوەیە بێ؟ خۆی لە ڕاستیا زیرەکی دەستکرد جێگای ئەو پیشانە ئەگرێتەوە کە ڕۆتینی و دووبارە بوونەوەیە. بۆ نموونە وەکوو reporter ێک، بۆ نموونە وەکوو ئەو کەسەی کە تەرجومە ئەکا لە زمانێکەوە بۆ زمانێکی تر. ئەمانە زۆر واردە و لە ئێستاشا یانی زۆر کەمەوە بوونەوە کەم بوونەتەوە. ئەیبینین ئێستا. بەڵێ زۆر کەم بوونەتەوە و ئەم ئەم کەم بوونەوەیە بەرۆکی چەند پیشەی تر ئەگرێت لە داهاتوویەکی زۆر نزیک ئێستا بەرۆکی دیزاینەرانی گرتووە لە بابەتی لە بابەتی ڤیدیۆ و ڕەسم و لۆگۆ ئەو گرافیک دیزاینەرانەی کە زۆر تۆزێک ئیشەکانیان سەرەتاییە بەرۆکیانی گرتووە و تەقریبەن ئێستا بێ ئیش ماون بەڵام بۆ ئەو ئەتوانن بۆ نمونە ئەو کەسە زیرەکە بتوانێت زیرەکی دەستکرد بەکار بێنێت بۆ بەرەو پێشچوونی خۆی و بتوانێت پیشەکەشی بهێڵێتەوە یان پیشەکەی بە جۆرێک بگۆڕێت کە بتوانێت کەسی تر سوودی لێ ببینێت. بۆ نمونە وەک چی؟ مەبەستت چیە بۆ نمونە کەسێک بتوانێت پیشەکەی خۆی بهێڵێتەوە یانی چ پیشەیەک هەیە بتوانین ئێمە ئێستا کە خۆمان بیهێڵینەوە دوو ڕۆژ کە زیرەکی دەستکرد نەتوانێت جێگای بگرێتەوە؟ بۆ نمونە گرافیک designer ێک ئەتوانێت زۆر لە tool ی AI زیرەکی دەستکرد بەکار بێنێت بۆ لە جیاتی ئەوەی کە خۆی چەند زۆر ماندوو بکا و بتوانێت بگا بە ئەنجامێک ئەتوانێت ئێستا لە ماوەی چەند دەقەیەکا بگا بەو ئەنجامە و بۆ نمونە لەوانەیە بەرهەمی زیاتر بێ بە نرخێکی کەمتر پێشکەشی بکا ئەو کاتە هەم ئەتوانێ ئیشەکەی خۆی بهێڵێتەوە هەمیش ئەتوانێ بەردەوام بێ و شتی جوانتر پێشکەش بکا. شتێک کە بەبێ ڕۆح مامەڵە لەگەڵ تۆیەکە پێت وایە ئەتوانێت جێگەی هەست و نەستەکانی مڕۆڤ بگرێتەوە؟ خۆی من لایەنگری زانستم بەڕاستی بە ئەزانم هەموو تۆ زۆر شێوەیەک لایەنگری. ئیتر بەس ئەو بابەتی ڕۆح و بابەتی هەریەک لەو هەست شتانە هەست و ئەو لەمس سۆزە لە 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 زانستا تۆزێ جێگای نابێتەوە بەڕاستی پرسیارەکەت چییە سەبارەت بەوە؟ پرسیارەکەم ئەوەیە دکتۆر هەندێک پرسیار هەیە مڕۆڤ تا مڕۆڤیش ڕەنگە نەتوانێت وەڵامی باتەوە بەڵێ. ڕەنگە بۆ بەدواگەڕانی کۆمەڵە پرسیار ئێمە بچین لای کەسێکی پسپۆڕ کە زۆر قوڵ بووەتەوە بۆ نمونە ئەزەڵیەتی بوون فەزا مردن کۆمەڵە بابەت هەیە نابێت دەستی بۆ بەرین لە مرۆڤیشە بەڵێ. ئایا ئەو بابەتانەش ئەکرێ لە زیرەکی دەستکردا دەستی بۆ نەبەین و بەدوای وەڵامەکاندا نەگەڕێین لە ناویدا؟ لە زیرەکی دەستکرددا ئێستا مەبەستمان لێرە مەبەستمان chatbot ەکانە بەڵێ زۆر بابەتێک کە تۆزێک ئەمانخاتە کێشەوە گەر دەستی بۆ بەرین بۆ نمونە بابەتی پزیشکی و بابەتی قانونی زۆر بابەتی تر هەیە کە بە باشی نازانم پەنای بۆ بەری تا بۆ نمونە زیرەکی بەکارهێنانی زیرەکی دەستکرد بۆ نووسینی دەرمانێک ئەمە بەڕاستی بە شتێکی مەترسیە زانم من لە ئێستایا. بەڵام لە داهاتوودا ئەگەری هەیە بەو دێنە ڕادەیە سەر ئەو پێش بکەوێ؟ بابەتەش زیرەکی دەستکرد دەگاتە چ ئاستێک و ئەتوانێت چی بکات؟ جا لەسەر ئەو بابەتەی کە باست کرد دکتۆر باسی ئەومان کرد ئێستا ئێمە لە بواری پزیشکیا بەڕاستی زۆر زۆر کێشە هەیە لەو بابەتەیە بەڕاستی یانی نەخۆشێک دێ کە دانیشێت کە قساکە. ئێمە هەست دەکەین بەڕاستی ئەوە بەهۆی زیرەکی دەستکردەوە چکە دێ بۆ نمونە ئەڵێ من تام بەرز بوو قوڕگمە یەشا بۆ نمونە تووشی تەنگە نەفەسی بووم دڵم خێرا لێدا هەست دەکەم تووشی نەخۆشی غوددە بوومە تابان ئەمە تووشی قەلەقیەکی زۆر بووە دوسێ شەو ڕۆژ ینی بەردەوام بیرکرێتەوە من تووشی غوددە بوومە غوددە بوومە ها لەبەرەوەی پرسیار لە زیرەکی دەستکرد کردووە لەوەش تێناگە کاکە ینی تەشخیصکردنی تۆ تەنها پەیوەندی بە نیشانەکانەوە نییە، پەیوەندی بە بینینی تۆ هەیە، پەیوەندی بە کۆمەڵێک فەحسی ترەوە هەیە، ئینجا لەسەر ئەو بابەتەی کە تۆ باست کرد، پرسیارەکەش با بەو شێوەیە بێ، ئایا کێن ئەوانەی کە یاخود پێویستە بۆ بۆ هەموو شتێک بگەڕێنەوە بۆ زیرەکی دەستکرد؟ لە چ کاتێکا زۆر زۆر خەتەرە ئێمە بگەڕێنەوە بۆ زیرەکی دەستکرد و 100% پشتی پێ ببەستین؟ وەکو باسمان کرد لە بواری پزیشکی زۆر زۆر خەتەرە بەکارهێنانی بەڵام هەنێ بواری پزیشکی بەڕای من تا لە ئێستا ئەتوانی بەکاری بێنی بۆ نمونە بووە تا ڕادەیەک لە بوارە دەروونیەکانە بەڵام ئەکرێت ئەمەش بەستراوە بۆی زیرەکی دەستکرد چۆن وەڵامەداتەوە بۆ بەسراوت کە چۆن پرسیاری لێ ئەەکەی تا پرسیاری بە شێوەیەک لێ بکەیت دەتوانی زیاتر چۆن بڵێی بیکەیتە گۆشەیەکەوە زیرەکی دەستکرد و پرسیارەکانت وەها لە زیرەکی دەستکرد بکەیت کە وەڵامێکت بدا کە خۆت ئەتەوێت زۆر جار بۆ فزوڵی کەسەکان بە جۆرێک پرسیارەکەن کە بگەن بەو شتەی کە خۆیان ئەیانەوێت زیرەکی دەستکرد بیڵێت بەڵێ ئەو ئەیڵێت بەڵام ئایا تا چەند ڕاست ئەو وەڵامە ڕاستە بۆ نمونە لە بابەتە پزیشکەکانە ئەمە بەڕاستی مەترسیدارە چونکە لە بابەتی زۆر جار بابەتی ژیان و مردنە و بابەتی قانونیش بە هەمان شێوە بۆ نمونە بابەتی بابەتێکی قانونی تۆ بچی بۆی شەرحکەیت و وەڵامێکت داتەوە لە ئێستا جێگای مەترسیە. کەواتە 100% ناکرێ بڵێین بە ڕەهایە خۆی هەرچەندە هیچ شتێکی ڕەها لە ژیاندا بوونی نییە ناکرێ بڵێین تەواو 100% وەڵامەکانی ڕاستە ئێمە پشت بەستوو بین پێی. نەخێر لە بابەتی هەست و سۆز ناتوانێت وەڵام بتداتەوە، لە بابەتی عەقڵی قووڵ ناتوانێت وەڵامت داتەوە بە جوانی، لە زۆر بابەت هەیە تا ئێستا ناتوانێت وەڵامت داتەوە، ئەمانە کەموکوڕی نین لە زیرەکی دەستکرد، بەڵکو زیرەکی دەستکرد خۆی وەهایە بەو شێوەیە. دکتۆر هیچ داهاتوویەک هەیە کە ئێوە خەیاڵی بۆ بکەن یاخود زانست خۆی بۆ ئامادە بکا کە زیرەکی دەستکرد لەمە زیاتر پێش بکەوێت، مەترسیەکانی زۆرترەبێت یاخود سوودەکانی؟ بەڵێ وەکو ئێستا کە ڕوون کراوەتەوە AI ئێستا ئێمە لە بواری زیرەکی دەستکرداین و دوای ئەوە بابەتی AGI دێت کە بابەتی زیرەکی گشتی دەستکردە کە ئەمە لێرە زیرەکی دەستکردەکان خۆیان بیرەکەنەوە ئەمە داهاتووە ئەمە داهاتوویە بەڵام تا ئێستا کەس نازانێ و ئەوەی کە دروستیش ئەکا نازانێ ئەگەن بە چی وەکو شتێک وایە بابەتێکی فەلسەفی بابەتێکی نادیار بتانی شی بکەیتەوە ئەوانەی کە دروستکارەکان هیچ ناتوانن وەڵامێکی جوان و بە دەقیقی بدەنەوە ئەگا بە کوێ. باشە. بەڵام زیرەکی دەستکرد وەکو ئێستا کە دیاری کراوە ئەو بابەتەی کە ئێمە بگەین بەوەی کە بابەتی AGI و بابەتی زیرەکی دەستکردی گشتی ئەکرێت کە بتوانێت لە مرۆڤێکیش زیرەکتر بێت لە وەڵامدانەوە چونکە ئەو کاتە ئەکرێت هەڵگری هەست و بیری قوڵ و بڕیاردانیش بێت خۆی بڕیار بۆ خۆی بدات. باشە ئێوە بەردەوام باسی ئەوە کەن کە ئەم زیرەکی دەستکردە مەترسی هەیە مەترسیەکان بۆ شوێن ئەو مەترسیانە چین بەڕاستی یعنی بەڕاستی خەڵکێکی زۆر زۆر لەسەر ئەو بابەتە تاوتوێی بابەتەکانەکە یعنی تۆ وەکو شارەزایەک لەو بوارە پێت وایە مەترسیەکان چین؟ مەترسیەکانی زیرەکی دەستکرد یەکێک لەوەی کە باسمان کرد نەمانی بەشێک لە پیشەکانە کە ئەمەش تۆزێک کێشەیە بە تایبەتی و مەترسی زیرەکی دەستکردی تر زۆرە بۆ نمونە بابەتی غێر ئەخلاقی بەکارهێنانی لە بابەتی غێر ئەخلاقیە لە ماوەی ڕابردووە بینیمان لە عێراق بەکارات بۆ ئەفسەرێک کە لە دوایە دەرکەوت کە بە زیرەکی دەستکرد وێنەکەی دروست کراوە کە ئەمە بەڕاستی ینی لە ئێستا من باسی مەترسیەکانی کە لە ئێستا هەیە بەڵام ئەو مەترسیانی کە لە ڕابردووە خەڵک لێ ترسێ ئەوەش هەم مەترسیەکی جدیتر و قوڵترە. بەڵام شتێکی جوانیشی هەیە. من بەڕاستی لەو دوایانەیە بینیم وێنەی ئەو کەسە ئازیزەی کە لە دەستت داوە ئەتوانێ بیکاتە تەک تۆ بەڵام بەبێ هەست و ئەحساس بەڕاستی شتی لایەنی جوانیشی هەیە ئێمە ئەم ئێوارەیە تەنها لایەنە خراپەکانی ناخەینە ڕوو لەگەڵ ئەوەدا هەماهەنگین کە هەر تەکنەلۆژیایەک هەر زانستێک کە دێتە بوون بەڕاستی بۆ خزمەتی ئێمەی مرۆڤایەتیە بەڵام پرسیار و سەرنجەکانمان لەسەر ئەوەیە کە ناکرێ شتێک کە دەستکردی مرۆڤە هەڕەشە بۆ سەر مرۆڤ دروست کات. لایەنێکی ترشی شیرین ئەزانی چیە بابەتەکە پێشتر بۆ نمونە کاتێک کە وێنەیەک بڵاوە بۆوە وێنەی کەسێک چوزانم ها تۆزە هین بوو یەکسەر focus زۆرە چوە سەری بەڵام ئێستا ئەگە وێنەکەش بڵاو بێتەوە خەڵکەڵێ ئەوە بای AI دروست کراوە ینی زۆر لەسەری ناڕۆن ئەگەر وێنەیەکی هەر شتێکش بێ بەڕاستی ئەڵێن زۆر لەسەری ناڕۆن شتەکە لەوانەیە بای AI دروست کرا بێت چکە ئەوەندە دروست کراوە بەڕاستی تۆزێک پێم وابێ هینی ئەدەنێ هۆکاری ڕەوایەتیە دەنێ ڕەنگە زیرەکی دەستکرد بێ باشە دکتۆر هیچ یاسایەک بۆ لە زۆنی خۆماندا بۆ منە لە عێراقدا لە شاری کەرکوکدا نییە بۆ کەسانی کە مامەڵەی خراپەکەن بە زیرەکی دەستکردەوە یاخود هەڕەشە بۆ سەر کەسایەتەکان دروست دەکەن؟ لە ئێستا یاسای ئیستفزازی ئەلکترۆنی کە هەیە ئەمە ئەکرێت پشتی پێ ببەسترێت بەڵام ئەمە بۆ زیرەکی دەستکرد تەسەوڕەکەم بۆ چەند ساڵی داهاتوو کە ئەم یەک دوو ساڵی داهاتووە ترس هەستەکەم کەمە بۆ ڕووبەڕووبوونەوەی زیرەکی دەستکرد و ئەو کەسانی کە بە شێوازی نائەخلاقی بەکارێهێنن بۆ هەڕەشەکردن بێ بۆ پەیاکردنی پارە بێ بۆ هەر شێوازێک لە شێوە تۆ وەرە هەست کە بۆ نمونە تۆ ئێستا ئەنووی بەیانی هەڵەسی وێنەیەک وێنە لەوانەیە تا ئێستا ئاسایی بێ بەڵام ڤیدیۆیەکی ئابڕووبەرانەت بڵاو کراوەتەوە کە ئەمە بەڕاستی لێرە مەترسیەکە لێرە ڕووەدا بێ ئەوەی کەسێکیش جیا بیکات جیای کاتەوە لە ڕاستیەکە ئەمە لێرە مەترسیە بە تایبەتی بۆ ئەم ئەم کۆمەڵگانەی کە لە ڕۆژهەڵاتی ناوەڕاستای ئەمە خۆمان ئەزانین یانی کۆمەڵگایەکی تا ڕادەیەک ئیسلامی و کۆمەڵگایەکی ئیسلامین کە ئەمە هەستەکەم وەکو هەڕەشەیەکە بۆمان بۆ سەر شەرق الاوسط بە تایبەتی ڕۆژهەڵاتی ناوەڕاست. زۆر باشە باسی ئەی جی ئایت کرد دکتۆر ئەی جی ئای update ی تازەی هینا بڵێن ئەی ئایا یاخود پەرەسەندووترە و لە داهاتووە ئیشی پێکرێ ئەمە بنەما تایبەتەکانی چین و جیاوازی چییە لەگەڵ ئەی ئای؟ ئەمە جۆرەکانی جۆرەکانی زیرەکی دەستکرد نییە ئەمە ئاستەکانی زیرەکی زیرەکی دەستکردە باشە ئەی ئای ئەی جی ئای ئینجا super super AI ئەمانە کە ئێمە لە ئێستا لە مەرحەلەی AI ین بۆ نمونە ئێمە ئەگەر وەکو کۆرپەیەک سەیری بکەین کە ئێمە AI ئێمە خۆمان ئێستا فێری ئەکەین. یانی ئێ تۆ پێت وایە ئەم زیرەکی دەستکردەی بۆتە قسە و باس و مەوزوع لای خەڵک جارێ کۆرپەیە هێشتا گەورەش نەبووە؟ بەڵێ ئێمە ئێستا بە ڕای من ئەگەر لە یەک بۆ دەی دابنێن بۆ عومری AI تا ئێستا دووە. دووە ئەو هەموو شتەشەکە؟ بەڵێ زارە زۆر کۆرپەیە. یانی بگاتە شەش و حەوت چێ بێ دکتۆر؟ مەترسیەکە لەوێیە. بەڵام ئەبێ. تەسەوڕات بۆی قورسە. وەڵا سەیرە بەڕاستی. دکتۆر ئەبێ لەگەڵ ئەو پێشکەوتنەدا بۆ نمونە تەمەنی گەشتە پێنج شەش ساڵێک زانست یاخود ئەو کەسانەی کە داهێنانی بۆ ئەکەن بیر لەوە بکەنەوە کە ڕووبەڕووی ببورە من مەترسیەکانیش ببنەوە. مەبەستم ئەوە نییە کە پێنج شەش چونکە AI زیرەکی دەستکرد لە لە سەدەی ڕابردوو لە شەستەکانەوە ئیشی لەسەر ئەکرێ و بەڵام کەی بەکار هاتووە لە ماوەی ئەم چەند ساڵەی ڕابردووە من ماوە من کە ترۆپکی دەسەڵاتی AI باسەکەم کەی ئەگا بۆ نمونە ئەگە ئێمە بیکەین بە دە ساڵ لە بیدایەوە بۆ ترۆپکەکەی بە دە ساڵ دانێ ئێستا عومری دووە بۆیە یانی لەوانەیە بگەین بەوەی کە چەند ساڵی داهاتوو بگەین بە سێ و چوار کە مەرحەلەیەکی لەوانەیە بۆ ئێمە خەتەر بێ. ڕاست. خۆی گەر جاران باسی شتێکی وات بکردایە ڕەنگە خەڵک پێی پێی سەیر بوایە پێی بوتایە ئەم کەسە ڕەنگە شێت بێ سەربازێکی ون لە پشتی مۆبایلەکەتە وەڵامی هەموو شتێک هەیاتەوە دکتۆر با ئەو پرسیارە ئاوا سەرپێچ کەینەوە بەوەی کە ئێمە وەکو گەنج وەکو ئەم چینە یاخود وەکو شەرق الاوسط چۆن بتوانین مامەڵەی دروست لەگەڵ زیرەکی دەستکردا بکەین بەبێ ئەوەی زیان بە خەونەکانمان بە شوێنی نیشتەجێبوونمان شوێنی کارەکەمان بگەیەنێت؟ وەکو مرۆڤ ئێمە باوەڕ ناکەم بتوانین وەکو بە گشتی من باسی ئەکەم ناتوانین بە جوانی بەکاری ئیلا لە حاڵەتێک یاسایەکی توند هەبێ بۆ ڕووبەڕووبوونەوەی ئەم بەکارهێنانی لە ڕووی خراپە ئەو کاتە ئێمە بتوانین تەنها سەیری ڕۆباشەکەی بکەین بۆ نمونە ئێستا بە تۆزێ تەخەیلات قورسە بۆ ئەی ئای بۆ نمونە تەسەوڕەکەی تەسەورەکەم لە ماوەی چەند ساڵی داهاتوو مناڵەکانمان سەتا پەنجای مناڵەکانمان ئەو ئیشانەی ئێمە نەکەن هەر نەزانن چیشە ئیشی نوێ دێتە کایەوە زۆر جیاوازتر. بالضبط. پێت وایە دکتۆر ئامانج لە دروستکردنی ژیری دەستکرد لە ئەسڵەوە چی بووە یاخود چییە خۆی؟ شتەکە تەنها بازدانێکی زانستە یاخود پێداویستییەکی ڕۆژگارە یاخود هەر شتێکە وەکو خۆشبەختییەک و دڵخۆشییەک دروست کرا؟ خۆتان ئەزانن زانست زۆر جار پێویستە بۆ لە کاتی دۆزینەوە زۆر جاریش فزوڵی مرۆڤە کە بگات بە شتێک کە خۆی مەرامێتی یان خۆی حەزی لێیەتی یان ئەیەوێ بگا بە شتێک زیرەکی دەستکردیش بە هەمان شێوەیە یانی حەقیقەتێکی زانستیە کە ئێمە و ناتوانین لێی دوورکەوینەوە لەگەڵمان ناژیێت و دوورکەوتنەوە لێی لە داهاتووشا زۆر قورسە و شتێکی حەتمییە ڕاستە. ناکرێت. جا لەسەر بابەتش تۆ باس کرد شیرین ئێستا ساڵی دووهەزارەکان بۆ نمونە 2001 بالضبط 99 و 2000 ئەگەر بدوتایە من بە پارچەیەک ئاسنی ئاوا فافۆن لێرەوە ئاوا بە ڤیدۆ لەگەڵ ئەمریکا قساکەم و ئەو ئەجوڵێتەوە منشە جوڵێمەوە بڕوات بێ هەر ڕێک لەوانەیە دوات کەوتنیان بیان وتیان شێت بوو کاکە ئەمە پارچەی ئاسنێ بەڕاستی پێیان وتی تۆ شێتی ئەنجا بۆیە هیچ لەمبەرێک لە پێش زانست نییە بەڕاستی زانست بەردەوام لە بەرەو پێشچوونە ئەو ئەوەشیت کە تەسەوڕ ناکرێ ئەوەی کە ئێستا ناکرێ بەڕاستی لە داهاتووە لەوانەیە بکرێت ئیتر بۆیە هیچ هینێک نییە ینی هیچ بەربەستێک نییە. منیش لەگەڵ ڕەهابوون یاخود پێشکەوتنی زانستام، بەڵام پرسیارەکە لەوەیە ئایا هیچ سنوورێک ئیتر بۆ بەکارهێنان یاخود پێشکەوتنی زانست ئێ خۆ بێ دانرێ بەپێی ئەم جێ پێ هەنگاوانە بێ بەپێی ئەو خەیاڵاتانە و ئەو لێکۆڵینەوانەی کە بڵاوەکرێتەوە وا خەریکە مەترسی بۆ سەر ژیانی مرۆڤایەتی دروست دەکا بەڕاستی هەر بەڕاستی هیچ سنوورێک بۆ بەکارهێنان دانانرێت؟ خۆی کێشەکە لەوەیە هیچ سنوورێکی بۆ دانانرێ یەکێ لە یەکێ لە پەرەپێدەرانی AI جیفری هینتە کە کە بۆ کۆمپانیای گۆگڵ کاری ئەکرد لە ماوەی دوو ساڵی ڕابردووە وازی لە کۆمپانیای گۆگڵ هێنا وتی من نامەوێ ببم بە هۆکارێک بۆ لەناوبردنی مرۆڤایەتی کە من هۆکارێک بم تیایە ئەو کە پەرەپێدەری ڕەئیسی و سەرەکی AI بێت ئەوە قسەی بێت بێگومان مەترسیدارە. ڕاستە. مەترسیدارە و لەبەر چی مەترسیدارە ناتوانی سنووری بۆ دانانرێ لە ئێستا سنوورێکی هەیە بەڵام لە لە داهاتووە باوەڕەکەم کە بتوانێ بەبێ سنووریش کات. باشە دکتۆر پێم بڵێ بابەتی ئەی ئای و زیرەکی دەستکرد چۆن کارەکا ئایا تەنها لە ڕێگەی ئەو داتایانەوە وەرێگرێ کە ئێمە بڵاوێکەینەوە ئەو داتاش کە ئێمە بڵاوێکەینەوە بە بۆ نمونە من پۆستێک لە فەیسبوکێک بکەم کۆمەڵێک بیرو بۆچوونی خۆم دەرەبڕم ئایا ئەو پۆستەی منە باو لای خۆی save ێکە؟ ئەخر تۆ هەشت ملیار ئینسان لە دنیا هەیە لەوانەیە پێنج ملیاری فەیسبووکی هەبێ لەوانەیە سێ ملیاری گۆگڵ بەکاربێنێ یعنی ئەم زیرەکی دەستکردە ئەتوانێ هەر هەموو بەو هەموو شتەیەگا و لای خۆی save ێکە یعنی هەستەکەم شتەکە زۆر زۆر ئەمە مەسەلەی داتایە ئێستا بۆت باسەکەم ئێمە لە ماوەی چەند ساڵی ڕابردووە بۆ نمونە پێش ئەوەی ChatGPT بێ لە بۆ نمونە ئەگەر باسی 100 ساڵ بکەین ئێستا ئێمە لە ساڵی 2026 لە ماوەی 100 ساڵە چەند داتامان هەیە ئێستا ئێستا لە ماوەی یەک ڕۆژە بەقەت ئەو 100 ساڵە داتا بەرهەم دێ لە ماوەی یەک ڕۆژە بۆ ئێستا ئێمە record دەکەین ڤیدیۆکەین ئەم ڤیدیۆ چێتە social media لەوانەیە لە یوتوب لە تەلەفزیۆن لە هەر شوێنێک کە بڵاوەکرێتەوە ئەمە داتایە بۆ خۆی ئێمە قسە ئەکەین داتایە پێشکەش ئەکەین بەو کۆمپانیانە و save ئەبێ لایان و بەکاری ئەهێنن. هەموو ئەو شتانە وەرەگرن؟ بەڵێ هەمووی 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 بەکاردێت هەمووی داتایە و save ئەکرێت و بۆ ئەمانە تەجروبەن بەکاردێت بۆ وەڵام یانی خۆی زیرەکی دەستکرد چۆن کارەکات بریتیە لە ملیۆنان داتا نا زیاتر لە ملیۆن تریلیۆنات داتا لەوەش زیاتر کە لەسەر ئەوە فەرەزیات وەرەگرێت و وەڵام ئەداتەوە بەپێی ئەوەی کە خۆت داوت لی کردووە لە ئێستایا. ئێستا تۆ لەگەڵ زانستا ئاسوودەیت؟ بەڵێ بەڵێ بێگومان. بەختەوەریشی؟ بەدڵیشتە؟ ئەگەر بتوانی بە جوانی بەکاری بێنی بۆ نا؟ زۆری بەدڵە. باشە دکتۆر ئەگەر من بم ئەگەر هاوکارەکەم بە یاخود هەر کەسێکی تر مرۆڤ بەردەوام پێویستی بە مومارەسە و زوو فێربوونی شتی تازەیە زیرەکی دەستکردیش بە هەمان شێوەی مرۆڤ پێویستی بە فێربوونی شتی تازەیە واتە داتاکان زانیاریەکان سەر لە نوێ تێیدا پێشکەون و update کرێنەوە ئایا پێویستی بەو شتە هەیە ئەویش؟ بەڵێ بە دڵنیاییەوە زیرەکی دەستکرد لە مرۆڤ زیاتر پێویستی بە داتایە بۆی زانیاریەکانی نوێ بکاتەوە. ئێستا بۆ نمونە لە باس بۆ نمونە ئێمە باس باسی چات جی بی تیە بۆ نمونە چات جی بی تی سێ چوار ئێستا پێنج point سێ دەرچووە کە جار بە جار داتای بۆ زیاد دەکەن بە ملیارەها داتای بۆ زیاد دەکەن کە تریلیۆنەها داتای بۆ زیاد دەکەن و بتوانێت وەڵامی جوانتر و دروستتر بداتەوە بە زمانی جیاوازتر. ئێستا بۆ نمونە ببورە باسی هەنێ شتەکەین لە ئەبێ بزانیشین چۆن چات جی بی تی ئێستا بۆ نمونە ئێمە وەکو زمانی کوردین چ کامیان بەکارێنین بۆ نمونە بەڕای من چات جی بی تی زۆر باش نییە لە زمانی کوردیە بۆ نمونە جیمینای زۆر باشترە. زۆر بەڵێ بە زۆر بە کوردی زۆر بە یانی جوانی. ئەوەی بە کوردی زوان بەکاری دێنن ئەو ئەوە جیمینای بەڵێ بەکار دێنن. جیمینای کۆمپانیای گۆگڵ زۆر جوانتر قسە ئەکا زۆر جوانتر وەڵام ئەداتەوە بە زمانی کوردی. لەوەی کە چات جی پی تی بەڵێ. بەکار بێنن. زۆر باشە با لەسەر چات جی پی تی هەندێ پرسیار بکەین. چات جی پی تی بۆ نمونە هەر لەم لە ڕێگای ئەو مۆبایلەوە لە ڕێگای ئەو account ەی خۆمەوە پرسیارێکی لێکەم وەڵامەکەم ئەداتەوە دواتر هەمان پرسیاری لێکەمەوە یانی هەستەکەم بە شێوازێکی تر وەڵامێکی وەڵام جیاوازتر ئا ئەداتەوە. یانی ئەمە چۆن ئەزانێ ئەم شتە سەیرە یانی. بۆچی ئەو چات جی بی تی وەڵامدانەوەکانی بە پێڵێن هەلوەسە یانی بە شێوەیەک زۆر جار یانی واقعیش نییە وەڵام ئەداتەوە بەڵام بەپێی ئەو زانیاری و داتانەی لایانە بڕیار ئەدات چ وەڵامێکت بداتێ و بەپێی ئەوەی کە تۆ چۆن پرسیارەکەت لێی کردووە و تۆ چەند جار ئەو پرسیارت لێ کردووە و لە چ شوێنێک ئەو پرسیارت لێ کردووە و بە چ زمانێک ئەو پرسیارت لێ کردووە. یانی مەبەستەکەم ئەوەیە ئەو ئەزا چات جی پی تی ئەزانێ من دوو پرسیارم لێ کردووە هەمان پرسیارە یانی بۆیە بەو شێوەیە وەڵا یانی ئەو ئاستە زیرەکیەی هەیە بەڕاستی؟ نەخێر چات جی پی تی ئەو وەڵام و پرسیارانەی تۆ save ناکا بۆی بەکاری بێنێتەوە بەڵام ئەو داتایانە بەکارێنێ کە خۆی پێی دراوە بۆ نمونە ئەگەر ئەو وەڵامانەی تۆ بەکار بێنێ بەس لێرە شتێک هەیە چات جی پی تی لە ئاخیر جار ئەڵێت کە وەڵام ئەو چاتانەی کە بەکارتان هێناوە کراوەتەوە بۆ بۆ نمونە حکومەتێک بێ داوای داتایەکیان لێ بکا کە کەسێک چی نوسیوە لە چات جی پی تی؟ بەڵێ ئەتوانن ئەوانیش یانی ئەتوانن پێشکەشی بکەن بە حکومەتەکان بۆیە لێرە ترسم یانی هەر توانم پرس بڵێم مەترسیەک هەیە بۆ خسوسیەت یانی هەر خسوسیەت پرسیارێکمان لە نامێنێت. چات جی پی تی ئاسایش هەر ئاسایشی یانی زانیاریەکان شیرین هەر پرسیارێک لە چات جی پی تی کرابێ ئاگادار بە ئێستا لەوێ تکایە وریا بە بڕۆم بە چات جی پی تی بڵێم بڕۆ من پرسیاری چیت کردووە خسوسیەتت نامێنێ ئا مینە مەترسی لەسەر مەترسی بەڵێ ئاسایشی بەڵێ بەڵێ. زانیارەکانت هەیە بەڵێ ئاگادار بە. تۆ لەو بڕوایەی Careful. ئەو پرسیارانەی لە چات جی پی تی کردبێتت چییە شیرین؟ بەڕاستی زیاتر بیرۆکەی بەرنامە بووە لەگەڵ تا چۆن گفتوگۆیەکی شیرین دابمەزرێنین و میوانەکەمان ئاسوودە بکەین تەنها ئەوە بووە. باش. دکتۆر هاوکارم شتێکی جوانی وت ئەو وتی لە دوو کاتا دوو وەڵامی جیاوازم ئەیاتێ بەڵام جاری وا هەیە داوای شتێکی لێکەی یارمەتیت بات هەڵبژاردنی زۆرت ئەیاتێ ئایا ئەمە سەرلێشێواوی دروست ناکا کە چات جی پی تی بەم نیەدە من بۆ یەک خاڵ ئەگەڕێم یاخود ئەمەوێ پرسەکەم لە دوو خاڵا کورت کرێتەوە بەڵام ئەو یەک دنیا ئەیات. ئۆکەی ئەتوانی ئەو کاتەس چۆنە چات جی پی تی بەو شێوە وڵامەداتەوە یان bot ەکان بەو شێوە وڵام چۆن پرسیارەکە توانی پێ بڵێ دوو دوو خاڵم بەرێ کەواتە من دوو پرسیارەکەم خاڵی جەوهەریم بەرێ سەرلێشێواویە؟ بەڵێ ئەو کاتە بەو شێوەیە وەڵام تەداتەوە ئەو دیاریە کات تۆ چۆن پرسیارەکەی لێ ئەکەی لەو شێوە وەڵام تە خۆی ئەگەر بۆ نمونە بۆی تەحدید نەکەی ئەتوانی تح فێریشی بکەی مجاملەت لەگەڵ نەکا زۆر جار مجاملە لەگەڵ ئەکا ڕاستە. ئەتوانی پێی بڵێ بێ مجاملە ئەم شتەم پێ بڵێ ئەو کاتە وەڵامێکی لەوانەیە جوانترت بداتێ. ڕەفیقێکم هەیە بەڕاستی ئەیوت ماوەیەک لەگەڵ چات جی پی تی زۆر ببوومە برادەر بەیانیان هەڵەسام بەیانی باشم لێ کرد و شەوشادم لێ کرد و ئەیوت یعنی خۆم خستمەوە ئەو دۆخەوەی کە بەڕاستی کەسێک هەیە بەردەوام قسەی لەگەڵاکەم بەڵام دوای وتی بینیم یعنی شتەکە زۆر بێ ڕۆحە مۆبایلەکەی تێک چوو بوو یانی ئەویت هەستمە کرد بەڕاستی من لەگەڵ ئەو مۆبایلە کەوتمەتە خۆشەویستیەوە ئەویت ئیستا نازانم چی بکەم یانی ترتم بڕۆ کەسێک بدۆزەوە با بەڕاستی لە واقعی ژیان تا بێ پرسیارێک هەیە دکتۆر هەستەکەم ئەمە تۆزێک ئەمەوێ بزانم ئایا پەیوەندی بە زیرەکی دەستکردەوە هەیە یان نا پرسیارەکە ئەوەیە زۆرێک لە ئێمە گلەی ئەواکەن ئەڵێن بۆ نمونە ئێمە ئێستا هەر لە دەرەوە پێشەوەی بەرنامەکە بکەین باسی کۆمەڵی شتمان کرد ئێستا من فەیسبووکەمە کەمەوە بۆ نە باسی پێڵاوی نایکمان کرد باشە فەیسبوکەکەم ئەکەمەوە ڕێک کالایەکی نایک دێتە پێش چاوم هەندێک ئەڵێن ئەمە مۆبایلەکانمان جۆی لێیە هەندێک ئەڵێن ئەمە پێشتر تۆ لە پلتفۆرمەکانی تر بە دوای ئەو شتە کەوتویتە ئیتر هەریەکە وەڵامێکیانێ تێگەی مەبەستەکە چیە ئایا ئەمە پەیوەندی بە زیرەکی دەستکردەوە هەیە یاخود وەڵامێکی تری هەیە بەڵێ ئێمە پێش ئەوەی کە چات جی پی تی بێتە کایەوە یان chatbot ەکان کۆمپانیا گەورەکان زیرەکی دەستکردیان بەکارهێناوە. بۆ نمونە بۆ ڕازیکردنی کڕیارەکانیان ئەو شتانیان هێناوەتە پێشەوە کە لە گوگڵا بۆی گەڕاون. ئەمە گۆڕینەوەی زانیارەکانە لە نێوان کۆمپانیا گەورەکان و کڕینی زانیارەکانە وا ئەکا کە ئەوەت پێشکەش کا کە تۆ ئەتەوێت. بۆ نمونە زۆر جار کە وەکو خۆت وتت گفتوگۆیەک ئەکەین لەسەر بابەتێک ڕاستەوخۆ ئەو بابەتە دێتە پیشان پێش ئەدات چاو بەڵێ لە دێتە ئینستگرام پیشان بێ ئەدات. لە لە هەر بە شتێک هەر بێ. بابەتێک باس کەم تەقریبەن فەترەیەکی زۆر پێش تقریبا پێش چەند مانگێک لای دکتۆرێکی دان بووم ناوی کەسێک هێنا بانگی کرد وتی فەلاح ئێ. هەروە تیکتۆکم کردەوە یەکەم ڤیدیۆ ڕەسامێک بوو ئەینوسی فەلاح یەکەم ڤیدیۆ ئەوە ئەوە یانی شتێکی سوتفەیە؟ نەخێر سوتفە نییە ئێ باش پرسیارەکە ئەلێرەیە ئەی چییە ئەوە دکتۆر؟ ئێ زۆر جار ئەڵێن کە بۆیە ئەڵێم خسوسیەتمان یانی پارێزراو نییە مایک و کامێرەکان مەعرەزم بۆ کرانەوە لە زۆربەی بەرنامەکان و بەکارهێنانی ئەو سەوت و ئەو نەبراتانەی کە بەکار دێت کە لە دەنگایە یان ئەو وێنانەی کە ئەگیرێت و شەرتیش نییە ئێمە وێنەکە لە تیکتۆک دانێین. ئێستا تۆ پێم بڵێ ئەم موبایلە گوێی لە ئێمەیە کە ئێستا ئێمە قساکەین کە لە کاتێکا من ئاوا شاشەکەشیم داخستووە؟ ئەڵێن نا بەڵام بەڵام گوێی لێمانە. ڕەنگە. گوێی لێمانە؟ بەڵێ. ئەی باوکە ڕۆ. ڕەنگە. بەخوا چۆن ڕەنگ نییە. پرسا کەشف دکتۆر. ڕەنگ نییە بەڵێ. بەڵێ؟ بەڵێ یانی گوێی لێمانە. ئەگەر نییە ئەو شتە؟ ئەگەر نییە. ئاگات لە من خۆت زۆر بێ. جار بیستومە بەڕاستی دکتۆر تیپێکی سەرباز لێیە. کە ئەو حاڵە بەڕاستی زۆر سەیرە. من زیاتر لە جارێک ئەو حاڵتە لە بەسەر خۆما ڕووی داوە یانی شتەکە زۆر دەقیقە و یەکەم ڤیدیۆ یان یەکەم پۆست هاتۆتە پێشەوە بەو شێوە بووە کە باسم کردووە. کەواتە ئەوە نییە کە ئەڵێ با ئەو ئاگای لە هەستەکانی تۆیە ئەو شتە نەخێر نییە مامەڵە نەخێر لەگەڵ نەخێر هەستا ناکات. نەخێر مامەڵە لەگەڵ دەنگا ئەکەم. تەبعەن من لە ماوەیەکی زۆر بەر لەئێستا ڤیدیۆیەکمان کرد لەسەر ئەو بابەتە دوای search ێکی زۆر باسی ئەوەمان کرد کە بەڕاستی مێشکی ئێمە هەمیشە تەرکیز لەسەر ئەو شتاناکە کە لە بیرێتی بۆ نمونە تۆ سیارەی ئۆتۆمبیلێکی نیسان سەنیت هەیە بەڵێ. ئەیفرۆشی بە ئێستا نیسان سەنیت هەیە لەناو بازاڕا ڕۆی زۆربەی سیارە نیسان سەنەکانە بینی کاتێک کە ئەیفرۆشی ئەیکەیتە جیتەیەک پێشتر زۆر جیتەت نابینی بەڵام ئێستا کە خۆت جیتەت هەیە زۆر جیتا بینی باشە یعنی مێشکی ئینسان تەرکیزی لەسەر ئەو شتەیە کە لە بیریایەتی ئەمە خاڵێک بوو خاڵێکی ترش ئەوە بوو کە کۆمپانیای مێتا هات هەموو شتەکانی کۆ کردەوە هەموو application ەکانی پێکەوە گرێدا تۆ لە فەیسبوک بە دوای بۆ نمونە بە دوای باشترین جۆری ئاو بگەڕێی لە ئینستاگرامش ئەینێتە بەرچاوت ئەیانت بەهۆی ئەوەوەی بەڵام وەک تۆ وتت هەندێک نمونە هەیە زۆر سەیرە زۆر یعنی من لەگەڵ ڕەفیقەکەم بڕوات بێ زۆر ڤیدیۆکەشم save کردەوەی باسە ئا با بەڵێ ئەوەی کە save م کردووە لەگەڵ لای خۆم یانی باسم کە کرد ئەنووسێ ڕاستە ئێ هەندێک نمونە هەیە وەک تۆ وتت یعنی زۆر سەیرە من هەر لەگەڵ شیرین زۆر جار باسی شتێکی زۆر تایبەتمان کردووە ئێ ئاوڕە دەیتەوە لە فەیسبوکەکەت ئەو شتە دێتە بەرچاوت ئێ وەڵاهی ئەمە دیارە ئەم مۆبایلە گوێ لێمانە بەخوا. خۆی کۆمپانیاکان باس لەوە ئەکەن کە ئەوان زانیارەکان نابەن بەڵام لە واقع شتێکی ترە جیاوازە واقع جیاوازە و بێ بترسین لە زانیارەکانمان و لە مۆبایلەکانمان گوێی لێمانە زۆر جار هەموو کات لە نزیکمان نەبن لە هەموو شوێن لەگەڵمانە نەبن. okay شیرین باشە دکتۆر ئەوەشمان زانی ئاسایشی زانیارەکانمان لەژێر دەستی خۆماندانە لە کاتێکا پێمان وایە ئەوەی لە مۆبایلەیە هەڵیەگرین تەنها منەی زانم و تەواو چی بکەین هەر بەڕاستی چی بکەین ئێمە لەژێر هەڕەشەین بە ناوی سوودەوە یاخود لەژێر ناوی سوودا لەژێر هەڕەشەداین ئەها مامۆستا فەرهاد پیرباڵ دەڵێ خاڵی ڕەشی لە ناو سپی سپی لە ناو ڕەشدا ئێمە ئێستا لە کامەی داین و چی بکەین؟ بەڕاستی ئێمە خاڵێکی سپی لە ناو ڕەشاین تۆزێ تۆزێک کێشەیە و بتانی خۆت بپارێزی زەحمەتە لە ئێستایا بتانی خۆت بپارێز okay زانیارەکان ڕاستە لەوانەیە ئێمە کەسانێکی ئاسایی بین زانیارەکانمان زۆر لای خۆشمان زۆر گرنگ نەبن بۆ نمونە گفتوگۆیەکەکەین ChatGPT گوێ لێبێ یان تیکتۆک گوێ لێبێ یان کۆمپانیایەکی تر ببورە لێرە شەرتیش نییە تیکتۆک خۆی گوێ لێبێ بۆ نمونە یان فەیسبوک خۆی گوێ لێبێ لەوانەیە بەرنمەیەکی تر هەبێت لە ناو مۆبایلەکەت مایکەکەت بکاتەوە و زانیارەکان بفرۆشێ ئەوەش هەیە شەرت نییە ڕاستەوخۆ کۆمپانیاکان زانیاری و بەیاناتەکانت بەکاربێن کە لە ناو مۆبایلەکەتا save ە لەوانەیە لە کۆمپانیای تر بیکڕنەوە ئەمە شتێکی زۆر واردە لە بابەتی داتا و زانیاریە بۆیە ئەبێ. یانی ناتوانین واقع بم ناتوانین خۆمان پارێزین بەگشتی بەس ئەوەنەی بتوانین بە شێوەیەکی safe بەکاری بێنین زۆر وێبسایت نەکەینەوە زۆر لینک کە بۆمان دێن نەیکەینەوە بۆی لە بابەتی ئاسایشا تۆزێک خۆمان بپارێزین بابەتی هاک و ئەو شتانەش هەم تۆزێک گرینگە ئەبێت تۆزێک ئەو شتانەی کە ئەیکەینەوە بزانین چییە ئەو لینکانەی کە ئەیکەینەوە بزانین چییە. لە یەکێک لە چێشتخانەکان لە هەولێر باسی ئەوەیان ئەکرد کە ئەو بارکۆدەی لەسەر مینیۆی مەتعەمەکان داندراوە چەند کەسێک ڕۆشتونە وەکو نانیان خواردو و بارکۆتێکیان لە گیرفانی خۆیان دەرهێنا و لە قەد بارکۆدەکەیان دانا و کاتێک کە تۆ ئەڕۆی بۆی بزانی مینیۆکە چی تایە لێدەی داخلی بارکۆدەکە بی ڕێک ئەو دێتە ناو مۆبایلەکەتەوە و هەموو شتێک هینەکە ینی هەموو شتێک نازانم بۆ خۆیە با چی لێکە. لەوانەیە وێبسایتێکی وێبسایتێکی هێرشبەری ڤایرۆساوی دروست کردبێت و save ی کردبێت لەسەر ئەو بارکۆدە و کە تۆ یەکەیتەوە لەوانەیە تووشی زەرەرێک مەبەستم شتێکی وا هەیە ئەتوانێت لە ڕێگای ئەو هەموو شتە بەڵێ ئەکرێت لەوانەیە بۆ نمونە ئەیکەیتەوە داوای password ت لێ بکا یان داوای ئیمێڵت لێ بکا وابزانی ها داخڵی فەیسبوکەکەت ئەبی لەو کاتەی تۆ هاک بکرێی. هاوڕێ گیان زانستەکەی تۆ کێڵگەیەکی پڕ لە مینە. وابزانم وایە شیرین. دکتۆر گیان سپاس بۆ تۆ کاتەکەمان سپاس بەرەو بۆ ئێوەش. کۆتایی زۆر ئەچێ سپاس. ئەگەر پەیامێکی سوودێکمان کۆتاییت گەیاند هەبێ بێ. تکاکەی. پەیامی کۆتاییت هەبێ پرسیارێک کە ئێمە نەمان کردبێ یاخود شتێک هەبێ بتەوێ باسی کەی فەرموو. هیوام ئەوەیە کە بۆ هەموو خەڵک باش بن یەکەم شت، دووەم شت ئەوەیە کە زیرەکی دەستکردیان بەکارێنە بتوانن پرسیارەکانیان بەتایبەتی باسی chatbot ەکان بکەن چونکە خەڵک ئێستا زۆر ئاشنا لەگەڵ chatbot ەکانە بتوانن پرسیارەکان بەو شێوەیە لێ بکەن کە شێوەی باش لێ بکەن و بۆ مەسەلەی نائەخلاقی بەکاری نەیەنن. دەست خۆش سپاس بۆ دکتۆر سپاس سەرباز دکتۆر سپاس بۆ گیان. ئێوەش. پسپۆڕ لە بواری تەکنەلۆژیا و زیرەکی دەستکرد. بەڵێ شیرین. سپاس بۆ تۆش. سپاس بۆ تۆش. سپاس بۆ هاوکارانمان. هەروەکو ئاماژەمان پێدا ئەمە کۆتا دیداری ئێمە بێت لە پڕۆگرامی ڕۆژیندا، بەڵام لە سەر سەکۆیەکی ترەوە لە مانگی ڕەمەزانی پیرۆز بە ئێوەی ئازیز شاد دەبینەوە و دوای مانگی ڕەمەزان دێینەوە خزمەتی بینەرە شیرینەکانمان. بە هیواین ئەو گەشتە سێ مانگەی کە لەگەڵ ئێوەدا ئەنجاممان دا دوو میوانی ڕۆح سوکی ماڵە ئازیزەکەی ئێوە بووبێتین و تەوەر و بابەت و میوانەکانمان بێگومان جێگەی سوودی ئێوە بووبێت. یەک دنیا ڕێز و موحیبەتی زۆرم. هەتاوەکو دیدارێکی تر و کاتێکی تر بە خواتان ئەسپێرم. هەر شاد و بەختەوەر بن خواتان لەگەڵ.